سڵاوتان لێبێ. ئێستا لە چاوەڕوانی کاک کامگارین. وەک خۆتان بینەر بوون لە پرۆگرامەکە، کاک کامگار لە منی بردەوە، بەڵام پێی خۆش بوو کە challenge ەکە بە من بکە. ئێستا مە لە مەنتقەی شێخ ئەحمەدین، چاوەڕێی کاک کامگار دەکەین کە بێتن. لەگەڵ ئەو مارکێتە قسەمان کردو بۆی بتوانن قەرزی ماڵک کاک کامگار بیدات. تەواوە. بەس بە خۆشحاڵی بە شانازیەوە. پاش بەرنامەی ڕۆژێک دەچین ئەوەی دەکەین تەبعەن بە کامیرەوە. تەبعەن من حەزم لێ نییە، بەس خودا ئاگادارە من حەزم لە ئیشی خێرخوازی بە کامیرەوە بە تەسویرەوە نییە، بەس وەکو ستایلی پرۆگرامەکەت. کەم تا زۆر هەموومان ئەو ڕۆحیەتەمان تێدایە کە ئیشەکی خێرخوازی بکەین، حەزمان لێ نییە خەڵکیش بزانێت کەم تا زۆر بەشی زۆرەوە، بەڵام ئەوە وەکو ئەوە کە لەناو بڕگەی پرۆگرامەکە دامان نایە، پێم خۆشە بەو شێوەیە بی. کامگار گیان بەخێر بێی، چۆنی؟ تەندروستیت؟ ئەخبارت؟ خۆشحاڵ بووم دووبارە یەکترمان دیتەوە. زیزی ئامادەی؟ ئامادە، فەرموو. يلا فەرموو. سلام علیکم. سڵاو لێبێ، چۆنی؟ تەندروستیت؟ ئەخبار چۆنە؟ کاک کامگار دەناسی؟ کامگار وەبزانم جەنابت لێ ئێرە مەختیار کرد، بزانم پێشتر ماڵتان لێرە بوو؟ لێرە بوو؟ هەر بژی نا ماڵتان لێرە بوو؟ ئەو کات ژەر هەر بژی، زۆرترین هەر بژی. تقریبا 13 14 ساڵە لێرە ژیایمە، منداڵیم هەر لێرە بووە، لێرە گەورە بوومە، لێرە خیندیتم. زۆر باشە. سپاسیش دەکەم کە ئێرە تەبژار. ئەزیزی. هەر بژی. خۆشەویستی. براجان ئەمە زۆر وەختت ناگرین، ئەگەر ئیزنمان بدەیت، کاک کامگار لە پرۆگرامێک لە لای مە میوان بوو، challenge ەکی هەیە، هەرچەندە challenge ەکەی ئێمە بوو بەڵام ئەو دایە من. ئەگەر دەفتەرت قەرزتان هەیە لێرە، ئەگەر دەفتەری قەرزتان هەبی، یەک لە قەرزانەی کە لە ناو دەفتەری قەرزەکەت هەیە هی ماڵان، هەوڵ دەدەین کاک کامگار سافی بکاتەوە. کاک کامگار بە دڵی خۆم هەڵدەبژێرم. فەرموو کاک هەڵدێ. باشە. فەرموو. زۆرە لێرە قەرز شتووە، قەرز زۆرە. یارمەتیان دەنا ئەنگۆ؟ عالەم فەقیرە. عالەم فەقیرە. ئەوەش هاوکاریە کاک هەڵدێ. طبعا. بژیت. کامگار بەدی با ئەوە شتێک ڕم تۆزەک باش. فەرموو کاک هەڵدێ. ئەوانە کەمن زۆر زۆر. ئێستەوە باش بوو بەس واسڵی کردیا کامگا، ئەوە باش بوو بەس واسڵی کردیا. کاکە ئەو جەوام دەبی تێم گەێنی ئەوە، چونکە من نازانم ئەوە سێ لێرە نووسایە، واصل لێرە نووسایە، باقی ئەوە چەندی مایە بزەبت؟ ئەوە 739,000 بوو، ئەسا ئێرانە بوو 800 ئەوەندە 400,000 دە 404,000 ما. پاشان لە شای کەشی بردەوە. لە پاش ئەو 404 ئەوەندە هەموو بردەوە، دوو ڕێزە. ئەها، یعنی ئێستا باقیەکەی 500 و 587,000. دە زۆر باشە کاکامگار، ئەگەر پێت باش بی. لە خزمەتم کاک هەڵێر. ئەو ماڵە نازانم ماڵی شێشە قەردەکان لە بۆ ساف بکەیەوە. بەسەر چاوم، لە خزمەتم کاک هەڵێر. زۆر باشە. ڕقم تەلەفۆنی تێ، تەلەفۆنیش لێ بۆ بکەی، بڵێ برادەرێک لێرێ کاکام گارگە حەزمێ نەبی ناو شت بینی. ناوەڵای بە نامێنی. بڵێ برادەرەک لێرێ ئەوە قەردەکانی جەنابت ساف کرد کە ئەوەندە قەردار بووی و تەواو. مەمنونم. ناوی بەڕێزت نەزانی؟ مستەفا. کاک مستەفا. ئەلۆ ئەلۆ. حاجی. باشی خۆش باشی مستەفا. حاجی چۆنی باشی؟ باشی خۆش بێ ئاخۆ سەلامەت و ئامانەتی خوای. زۆر سپاس دەکەم حاجی. ئەتوان دە پارەی کاک مستەفای قەردار بوو لە دوکانەی؟ بەرێ. ئەوە برادەرێک لە بۆ جەنابتی ساف کردەوە. باشە. دەست و چاو ساغ بی، عەمر و درێژ بی، تەمەن و درێژ بی. سەلامەت بی. تەمەن و پێ بدە یا ڕەبی. ئەزیزی سەلامەت بی دایە گیان. سەلامەت بی دایە گیان. سەرچاوان. ساغ بن خوایە. هەلو مە ساغ بن خوایە. سەلامەت بی دایە گیان. بابێ خوتان ساغ بن. سەلامەت بی دایە گیان. سەلامەت بی. عەمر درێژ بی. سەلامەت. خوا سوهێلی خوایە. زۆر سپاس. خواحافیز. خواحافیز دایە گیان. ممنونم. سەرچاو. ممنونم. سەرچاو. ئەوە یەک دنیا دیعای خێری لە بۆ کردی کاک. ئەوە لە بۆ هەموو شتێکە کاک هەڵێ. ئەزیز. سپاسی جەنابت دەکەم. تەوان پرۆگرام و challenge و بەرنامەی وەها زۆر زۆر کەمە. سپاس دەکەم. هەمووی لەبەر باشی خۆی و. گەورەبوونی خۆی و مەسلحەتی خۆی هەوڵدەدا، بەس تو زۆر جیاوازتر. خۆم بە خۆشحاڵیش دەزانم کە لەگەڵ جەنابت ئەو challenge ەمان کرد وەکو ئیشێکی مرۆڤانە. هیوای سەرکەوتن لە بۆ دەخوازم ئینشاءاللە. دوعای ئەو داکە بەڕێزەی لە زۆر شتی خراپمان پارێزی. ئیشاڵڵا ئیشاڵڵا تەمەن درێژ بی سەرکەوتوو بی. کامگار گیان زۆر زۆر سپاس، دەست خۆش بی، نمونەت زۆر بی، سەرکەوتوو بی. دەمەوێ سپاسی جەنابت بکەم، سپاسی پرۆگرامە جوانەکەت بکەم. زۆربەی پرۆگرام و زۆربەی کەناڵ و زۆربەی کەساری دیار و پێشکەشکارەکان هەمووی لە دوو بەناوبانگکردن و مۆزوعکردنی خۆیانن. سپاس لە بۆ challenge ە جوانەی، سپاس لە بۆ سپاس لە بۆ جەنابت. مرۆڤانیەی. هیوادارم هەر سەرکەوتوو بی، شانازیت پێوە دەکەم. خودا هەموو لایەک و جەنابیشت پارێزی ئینشاءاللە. ئازیزی تەمەن درێژ بی، سەرکەوتوو بووی، نمونەت زۆر بی ئەزیزی. دووبارە زۆر زۆر سپاس برا گیان، زۆر زۆر سپاس، ئەزێتمان دا. ئەمن دەڕۆمە تو پارەکەی بکەم. قوربانت کاک هەڵێ، حەیران بم. باوە گوتمان چەندە عەفومان بکەن. باشە. ئەوە حەیران بووم.